پارتی بونی تقینه و دکات هیوای اسلامیکان و یکیتی بگی توفید کرانیان با چندو پریاری یک لکرویان دو و تاوی خوبشاندن لحولیر قدقه دکن با چی پارتی رگه با بچوکترین چالاکی با دربرینی نارضایتی ناده پارتی لدو روش دادو چالاکی حل وشانده و خوێند نوی بەیانی بزوت نوی ئیسلامی بوو ئەوەی تریان بەیانی ناڕزایی کۆنگرێی نەتەوەی کورد ژی بۆردوومانەکەی فرۆکەخانەی سلێمانی بەڵام هەردوو چالاکیەکە پێکیشیان پێشتر مۆڵەتی فەرمیشی بۆ وەرگیرابوو هەڵوەشێنرایەوە هەر هێندەش نا دەستیان بە دەستگیرکردنی سێ ڕۆژنامە نووس کرد زانیارییەکان دەڵێن بەرپرسانی پارتی کام ئاڵۆزیەی بەم دواییە لە نێوان حیزبەکانی و یەکێتی دروست بۆ بەرەو چارەسەر نەچێت ڕێگە بە هیچ ناڕەزایەتیەک نادەن بەرپرسانی پارتی ترسیان هەیە لەم دۆخەدا یەکێتی نیشتیمانی کوردستان ئەو دەرفەتە بقۆزێتە و هەوڵ بدەن قەبارەی ناڕەزایەتیەکان گەورە بکات و پاشان بکرێت بە خۆپیشاندانی جەماوەری لە لایەک ترسی پارتی تەنها لە یەکێتی نیشتیمانی نییە بەڵکو بە پەیوەتەی بەرپرسانی پارتی بەهۆی نیگەرانی خەڵک لەو کارانەی کە لە گوندی لوبنانی ئەنجام دەدرێت جەماوەری حیزبی ئیسلامیەکان خۆپیشاندانێکی فراوان بکەن و دۆخەکە لە دەست هێزە ئەمنیەکان دەربچێت و ئاڵۆزی گەورە لە هەولێر دروست ببێت بەتایبەت لەو ڕووە کە چەند گرتە ڤیدیۆیەکی گوندی لوبنانی بڵاوبۆتەوە و پێچەوانی ئادابی گشتی مامەڵە دەکرێت لەو شوێنە هەرچی بێت پێی وایە هێزە ئیسلامیەکان و یەکێتی دەیانوێت ناڕەزایەتی لە هەولێر بەهێز بکەن کە خەڵکێکی پابەند بە ئاینی ئیسلام هەیە و لەو ڕێگەیەوە دژ بە ئەوەی لە گوندی لوبنانی دەگوزەرێت خۆپیشاندان بکرێت و دواتریش خۆپیشاندانەکە تەڕووشک پێکەوە بسووتێنێت